لە بەرامبەر ئەم سێ مەیدانەی تەوحیدە، خواناسین و خواپەرستن و حاکمێتی، ئەبینین سێ مەیدانی شرکیش هەیە کە خوای گەورە هەر لە قورئانەکەیا ڕوونی کردۆتەوە کە بەرامبەر هەر یەکێک لەمانە دژێکی تریان بۆ دروست بوو. باوەڕبوون بەوەی کە ڕۆزیدەرێکی تریش غەیری خوای گەورە هەیە یا کردگارێکی تر هەیە یا مرێنەرێک هەیە یەکێکی تر هەیە باران ببارێنێ، ئەمە هەمووی شرکە. ئەمە شرکە لە ناسینی خوای تاک و پاک، یانی لە پەروەردگارێتیەکەیەتی. باوەڕبوون بەوەی کە ئەشێ خوایەکی تریش بپەرسترێ، بە دڵ هاواری، بە دڵ هۆشمان لێی بێ، یان بە زمان هاواری بکەینێ، یان بڕۆین نەزر و تەوافی بۆ بکەین، یا بۆی بچەمێین و سوجدەی بۆ ببەین و ئەوانە، ئەوە هەمووی شرکە بە تەئکید لە پەرستنەکەیە. دیسان باوەڕبوون بەوەی کە یاساداڕشتن پێچەوانەی شەرع جائیزە، یان تەنفیزکردنی حوکمێک بە هەواو هەوەس و ڕەغبەتی یەکێک هاتووە خیلافی شەریعەتی خوای گەورە هەر شرکە. بۆ یەکەمیان لە سورەی شورایە ئەفەرموێ لە ئایەتی 21، ام لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به اللە. بۆ حوکمی کوفری ئەو کەسەی کە حوکمەکەی کردووە بغیر ما انزل اللە لە مائیدەیە ئەفەرموێ ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون. بۆ داوەری نەبردنە لای شەرع و بردنی بۆ لای تاغوتێکی تر، هەوا و هەوەسێکی تر، حاکمێکی تر، یاسا و ڕێسایەکی جاهیلی، لە ئایەتی شەستی سورەی نیساء ئەفەرموێ، الم تر الی الذین یزعمون انهم آمنوا بما انزل الیک وما انزل من قبلک یریدون ان یتحاکموا الی الطاغوت وقد امروا ان یکفروا به ویرید الشیطان ان یضلهم ضلالا بعیدا. مەگەر نابینیت ئەو کەسانەی کە ئیدعای ئەوە ئەکەن گوایە باوەڕیان بە جەنابت هێناوە، باوەڕیان بەو شەریعەتانە هێناوە کە لە پێش جەنابتا هاتۆتە خوارەوە، بەڵام لە هەمان کاتا ئەیانەوێت داوەری خۆیان بۆ یەکلایی کردنەوەی کێشەکانیان ببەنە لای تاغوت. تاغوت لێرەیا ئەو کەسەیە کە شەریعەتێکی غەیری خوا، غەیری شەریعەتی خوا تەنفیز ئەکا. قازییەکە، داوەرێکە، حاکمێکە. جا ئایا حوکم بکا یان هەر قەزیەکە یەکلایی بکات و یان ڕێسایەک داڕێژێ بە یاسا داڕشتنەکە و بە یاسا تەنفیز کردنەکە و بە داوەری هێنانەوە بۆ لای یاسا جاهیلیەکە هەر پێی کافرە بکە سێ حوکم ئەگرێتەوە سێیە ئەمانە شرکن شرک لە ناسینی خوای گەورە شرک لە پەرستنی خوای گەورە شرک لە حاکمیەتی خوای گەورە هەر کەسێک باوەڕی وابێ یان مومارەسەیان بکا کافرە بێت و پێی و لە دین و ئوممەتی ئیسلام ئەچێتە دەرەوە. ئەمە خودی شایەتمانەکەی کە لە سەرەتاوە ئەڵێن اشهد ان لا اله الا اللە.